هاتوان لبی اوم کاتتان باش دیاره کمک پیش استا لطر رکم ملایت یکن چند وینه اک بلاو بویوه که تقل کامیرکانی تجروی کراوه لاشار سلیمانی ایسا اما لرگای سلیمانی دوکانین پا دیره کراوی لوشونه که تقل کامیرکانی چاو دیری و تا کامیرکانی تجروی کراوه کامیره تجروی زیادر لا 225 کامیره تجروی لا تواوی شار سلیمانی دا با چاو دیری تجروی شوفیران جگیر کراون لم شقامه که سلیمانی دوکانه تقلی که لا کامیره کان کراو کمی که بچه سامن لگل برای وری کمپانی که دا قسم کرد اوی بشار پرس راگان که اوی پرس راست کرد و که تقلی که لا کامیره کانیان کراو اوان استا سرقالی اوان لا پولیس کلا تو مارکانو هاو که دوشی راگان که چاوری لان امنی کنن که او کسی تقای کردو لا کامیره کانی چاو دیری دزگیری بکنو پاش اوش چنوینه گلاو بود و که گویا ئێستا بەشێک لە کامێرەکان لە ترسی ئەوەی تەقی لێ نەکرێت لێ دەکرێتەوە ئەوان بەتەواتی ئەویان ڕەت کردەوە ئاماژیان بۆ کرد کە ئێستا لایەن تیمەکانیانەوە سەرقاڵی ئەوەن کە تێستی کامێرەکان دەکەن و کامێرەکان بەتەواتی جێگیر دەکەن ئەمە ئاماژە بۆ بدەمدانانی ئەم کامێرانە لە شاری سلێمانیدا ناڕەزایەتی لەلایەن پەرلەمانتاران هاوڵاتیان بەدوای خۆیدا هێناوە لە سبەی نیە دیارە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای سلێمانی تەرخان دەکرێت بەوەی کە ئەم کامێرانە سیستم دانانی ئەم کامێرە تیژڕەویانە کە تەنها لە شاری سلێمانی دانراوە بەتەواوەتی با کۆی ئەندامانی ئەنجومەن ڕەت بکرێتەوە لەگەڵ ئەوەشدا سبەی نیە هەر لەبەردەم ئەنجومەنی پارێزگای سلێمانیدا گرتبوونەوەیەکی ناڕەزایەتی بەڕێوە دەچێت لە کە لەلایەن ژمارەیەک لە کەسایەتی و پارێزەر و فەرمانبەر و مامۆستا و شۆفێر بەڕێوە دەچێت ئەوانیش بە هەمان شێوە دێن فشارێک دروست دەکەن لەبەردەم ئەنجومەنی پارێزگای سلێمانی و داوای ئەوە دەکەن کە بە تەواوەتی دانانی کامێرەی تیژڕەویەکان لە شاری سلێمانی ڕەت بکرێتەوە چونکە پێیان وایە ئەوە دژی بەرژەوەندیەکانی هاوڵاتیانە دژی بەرژەوەندی شۆفێرانە وا دەکات کە شۆفێران ڕۆژانە لە کاتی دەرچوونیان لە ماڵەوە ڕوبەڕووی سزا و سزای هاتوچۆ ببنەوە چونکە شارەزایەکی ئەوتۆیان لەم کامێرانە نیە و لەم سیستەمە نوێدا نیە بۆیە شۆفێران و هاوڵاتیان بەتەواوەتی لە سنووری پارێزگای سلێمانی دانانی ئەم کامێرانە ڕەت دەکەنەوە چونکە خۆیان باسی لەوە دەکەن لەلایەن کەرتی تایبەتەوەیە کە ئەمە پێچەوانەی یاسا و سیستەمی پۆلیسی هاتوچۆیە بۆیە ئەوەی دەبینن کە ئەمڕۆ وەکو کاردانەوەیەک تەقە لەم کامێرەی چاودێریە کراوە بۆ ئەوەیە کە تووڕەی هاوڵاتیانە لەوەی کە ئەوە ڕەت دەکەنەوە کامێرەی تیژڕەوی لە شەقامەکانی سلێمانیدا کاری پێ بکرێت.